میوانەکەم بەڕێز سەربەست مەولود بەڕێوبەری گشتی کاروباری یاسایی لە وەزارەتی شارەوانی و گەشت و گوزار هاوکات سەرپەرشتیاری لیژنەی وردبینی فۆرمی دابەشکردنی زەوی فەرمانبەران کە لە هەولێرەوە لەگەڵمە بەڕێز سەربەست سپاس کە لەگەڵ کوردستان 24 با سەرەتا بزانین کە ئێستا دابەشکردنی زەوی بەسەر فەرمانبەران لە چ قۆناغێکدایە؟ زۆر سپاس بەڕێزی. ئێستا ئێمە دوای ئەوەی وەجبەی یەکەم کە زیاتر لە 15 هزار ناو بوو لە چەند شارەوانیەک نردمان ئێستا لە هەر لەو کاتەوە دەستمان بە وردبینی کردن و خۆ ئامادەکردنە بۆ وەجبەی دووەم و لە ئێستادا قۆناغێکی زۆر باشمان بڕیوە و ژمارەکەش زۆر زۆر لەو ژمارەی وەجبەی یەکەم زیاترە، دەتوانم بڵێم لە 100,000 فۆڕم زیاتر وردبینی کراوە لە وەزارەت و دەستە جیاجیاکان و ئێستا ئامادەیە و دەتوانین وەکو وەجبەی دووەم لە چەند ڕۆژی داهاتوودا نووسراوی پێ بەرز بکەینەوە بۆ سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بە مەبەستی وەرگرتنی ڕەزامەندی تەرخانکردنەکە، فەرمانی تەرخانکردنی زەویەکانی پێ دەربچێ، ئیتر دواتر کە بۆمان گەڕاوە ئێمە بە پێی شوێنی نیشتەجێبوون بە پێی کارتی زانیاری بۆ شارەوانیەکانی بنێرین بۆ ئەوەی ئەوانیش بە پێی بوونی زەوی بتوانن رێکاری دابەشکردن و تیروپشکەکە ئەنجام بدەن. زۆر باشە ئاماژەتان بە شوێنی نیشتەجێبوون کرد ئەو زەویانەی کە ئێستا دەستنیشان کراوە بۆ ئەوەی کە بەسەر فەرمانبەراندا دابەش بکرێت لە ئاستی پێویستدا هەیە وەکو ئێستا کەمێک بەر لێستا بینیمان لە ڕانیە هەندێک زەوی بەراوی کشتوکاڵی کە بۆ کشتوکاڵ زۆر باشن دیارە دەستنیشان کراون بکرێنە زەوی نیشتەجێبوون ئەمە دەبێت؟ ئێمە هەر دوای دەرچوونی بڕیارەکەی دابەشکردنی زەوی یەکسەر دوو لیژنەی تایبەتمەندمان پێکهێنا، لیژنەیەکی هونەری و تەختیتی لەگەڵ لیژنەیەکی یاسایی و ئەوە بوو کە ئێمە وەکو خۆم لە لیژنە یاسایەکەم بەڵام لە لیژنە هونەریەکە و پلانسازیەکەش بەڕێوبەری گشتی نەخشەدانانی ئاوەدانی و ڕاوێژکاری پلانسازی لە لیژنەکەن هەر لە زووەوە چەند ڕێنماییەکیان دەرکرد کەوا هەموو ئەو شارەوانیانەی کە زەوی پێویستیان هەیە و دەتوانن خۆیان لەو زەویانە دابەشکردنەکان بکەن و ئەوانەی زەوی پێویستیان نییە دەست بکەن بە وەرگرتنی ڕێکاری پێویست بۆ ئەوەی بتوانن ئایا دەتوانن چەند زەوی دابین بکەن و ئاگداریش کراونەتەوە کە بتوانن هەتا دەکرێت ئەو زەویانە بی کە ئەوەی کشتوکاڵی نییە و دەتوانین لە بەردەڵانە یاخود سوودی کشتوکاڵی زۆر نییە نەک لەسەر حسابی زەوی کشتوکاڵیەکان بی و ئەوەی بزانم ڕاستە لە سنووری شارەوانەکانی ڕاپەڕین چەند کێشەیەک هەیە لەسەر ئەو بابەتە و ئێستا لە گفتوگۆدان و بۆ ئەوەی بتوانن ئەگەر بکرێ چارەسەری ئەو بابەتە بکەن و بە مەهەنگی لەگەڵ وەزارەتی کشتوکاڵ لەگەڵ وەزارەتمان و بە تایبەت بەرەبەرایەتی گشتی نەخشەدانانی ئاوەدانی. زۆر باشە کاک سەربەست ئەو زەویانەی کە دابەش دەکرێت لە ڕووی quality و خزمەتگوزاریەوە چۆنە مەستەر پلان و هەروەها ئامادەکاری ئەو زەویانە و دیزاینی چۆن کراوە کە هاوڵاتی بتوانێت ئەوەی کە وەری دەگرێت لێی سوودمەند بێت؟ بەڵێ ئەو زەویانەی ئەگەر ئەو شارەوانیانەی کە زۆر شارەوانیمان هەیە هەندێک شارەوانی هەیە ئەگەر زەوی پێویستی هەبی و لە ناو سنووری شارەوانیەکە و لە ناوچە کان بی کە خزمەتگوزاری هەیە دەتوانن ئەوان ئەو زەویانە دابەش کەن بەڵام ئەو ئەو زەویانەی کە لە شوێنی نوێ و دوای فراوانکردنی سنووریان و لە دەوروبەری شارەکان دابەش دەکرێ ئەکید سەرەتا وەکو خزمەتگوزاری پێویستیان لەوانەیە جارێ بۆ دابین نەکراوە بەڵام هەوڵ دەدرێ کە لە زووترین کات بکرێ ئەو خزمەتگوزاریانەش دابین بکرێ و یەک لە ئەوەکانەوەیە کە ئەو زەویە ڕوکن و نایابانەی کە لەو ناوچانە هەیە پێشنیارێک هەیە بۆ ئەوەی کە ئەو زەویانە لە ڕێگەی زیادکردنی ئاشکرا بفرۆشرێ بۆ ئەوەی بتوانرێت دواتر ئەو پارانە بۆ خزمەتگوزاری ئەو ناوچانە بەکار بێ. ئەو وەکو پێشنیارێک هەیە کە ئەگەر ڕەزامەندی لەسەر بدرێ بۆ ئەوەی بتوانرێ بە زووترین کات خزمەتگوزارییە پێویستەکان بنێرن بۆ ئەو گەڕەکانە. بەڵێ ئاماژەتان بەوە کرد لە سەرەتاوە کە ئەو فۆرمانەی کە فەرمانبەران پڕیان کردۆتەوە وردبینی دەکرێت، دواتر لەلایەن لیژنەکەوە دەستنیشان دەکرێت بۆی کە کامە فەرمانبەر ئەتوانێت زەوی وەربگرێت ئەوانەی کە فۆرمەکانیان ڕەت کراوەتەوە چە کێشەیەکیان هەبووە و ڕێژەی چەند بووە کە نەیانتوانیوە زەوی وەربگرن یانی لەو مەرجانەدا نەبوونە کە وەزارەت و لیژنەکەیان دایان ناوە؟ بەڵێ لەو مەرجانەی کە سێ مەرجی سەرەکی هەبوو باسمان کرد ساڵی خزمەت کە نابێت لە هەشت ساڵ کەمتر بێ. و پێشتر سوودمەند نەبووبێ و فەرمانبەر بی لە حکوومەتی هەرێم. بەشێکی زۆر لەوانەی کە ئەوە دەکرێت لە هەشت ساڵ کەمترە بەڕی کردووەتەوە ئەوە ناکرێ یاخود با بڵێین سوودمەندە پێشتر وەلو ئەوەی سوودمەند بن سوودمەند بوون دواتر لە شارەوانی پەیوەندارەکان زیاتر ئەو بابەتە یەکلا دەکرێتەوە بەڵام ئەگەر وەکو زانیاری سەرەتایی و پێویست لای ئێمە هەبێ ئەوانە دوور خراونەتەوە زیاتر ئەو دوو بابەتەیە. بەڵێ ئاماژەتان بەوە کرد کە دوای تەواوبوونی ڕێکارەکان و وردبینی ئیتر دەست دەکرێت بە دابەشکردنی فۆرمەکان و هەروەها ئەوەی ئەوە بەشەی دیکەی قۆناغی دیکەی وەرگرتنی زەوی ئایا بەس ئەم قۆناغە ماوە یا قۆناغی دیکەش هەیە بۆی کە سەرجەم ئەو فەرمانبەرانەی کە سوودمەند دەبن بتوان وەربگرن؟ قۆناغە ڕێکارەکان بەردەوامە ئێستا وەجبە یەکەم تەواو بوو کە وەکو فەرمانی تەرخانکردنیان بۆ دەرچووە بەڵام بەلەدیەکان بەپێی بوونی زەوی خۆیان تیروپشکەکان دەکەن ئەو بە ئەو وەجبەی کە بە وەجبەی دووەم باس دەکرێ ئەوەشیان ئامادەیە بەڵام وەجبەی تریش دەمینێ دەتوانم بڵێم احتیمالە وەجبەیەکی تر بێجگە لەو وەجبەی کە ئێستا ئامادەیە وەجبەی دووەم بە وەجبەیەکی تر بتوانین زۆربەی فەرمانبەرەکان ئەوەی کە بۆمان هاتووە ئەو فۆرمانەی کە بۆمان هاتووە وردبینی دەکرێ بە وەجبەیەکی تر کۆتایی پێبینین بەڵام ئێستاش ڕۆژانە زۆر وەزارەت هەیە یاخود ئەو ڕێنمایە کە هەندێک گۆڕانکاری بەسەر ڕێنمای هەموار کراوە لەوانەیە خەڵکێک هەیە فەرمانبەر هەنە لەگەڵ پێشتر فۆرمیان نەهاتیە ئێستاش ڕۆژانە لە چەند وەزارەتێک فۆرمی نوێمان لە بۆ دێ ئیتر تا ئەو فەرمانبەرانەی کە مەرجەکان دەیانگرتەوە و فۆرمیان بێتن ئێمە بەردەوام دەبین و بۆ ئەوەی کەس بێبەش نەکرێت ئەوەی کە مەرجەکانی تێدایە. بەڵێ بەڕێز سەربەست مەولود بەڕێوبەری گشتی کاروباری یاسایی لە وەزارەتی شارەوانی و گەشتوگوزار و سەرپەرشتیاری لیژنەی وردبینی لە فۆرمی دابەشکردنی زەوی فەرمانبەران سپاس لە هەولێرەوە لەگەڵمان بووی.